حکومەتی کاربەڕێکار وایزانی رادیۆیە. دوای ناڕەزایەکان پاشکەس بۆیەوە لە بڕیارەکەی خۆی و کە دەیگوت جادە و شەقامەکان دەدەین بکرێ. دواتر ڕایگەیاند بۆ تاقیکردنەوە بۆ و جارێ ناچێتە بواری جێبەجێکردنەوە. واتە بابەتەکان تەنها دیراسەکردنە پرۆسەیەکە وەکو تاقیکردنەوە. واتە بابەتەکان تەنها دیراسەکردنە کە شارەوانی لە هەموو شارەکان حەقیان هەیە لە بۆ ڕێکخستنەوەی شارەکانیان هەندێک کار بکەن وەکو پلاندانان بۆ ئەوەی ڕابزانن. پاشکەسبوونەوەی حکوومەتی کاربەڕێکار دوای ئەوە هات کە لە شەقامی 60 مەتری هەولێر هەندێک تابلۆ هەلواسرا بە پێی بڕیارەکە ئۆتۆمبیل ئەگەر کاتژمێرێک ڕای بگرێت 500 دینارە، ببێت بە دوو کاتژمێر 1000 دینارە و دواییش ببێ بە سێ کاتژمێر 1500 دینارە. بە دواییدا شارەوانی سلێمانیش ڕای گەیاند کە وەستانی ئۆتۆمبیل لە شەقامی سالم دەکەن بە پارە. من مشکلم شەقامەکان نیەن بکرێ، من لەوە ترسم هەواکەش ما بن بکرێ، هەوا بن بکرێ. چ قرار و حال نییە؟ وەقەت عەگلێرەیەک لێرە تو ڕاوەستی دەی پارەی بدە من، ئەم لە کێ ڕاوەستم؟ سارێ هەر دەبی لە زێچی ڕاوەستی، ئەگە هەر بگەڕێ بسوڕێ دەبی؟ هەر دەبی لە زێچی ڕاوەستی کە ڕاوەستای پارەی لێساندی؟ قرارەکە ئەمەی عەقڵ ناگرین. ئەگەر پەشێمانیش بنۆ شتێکی زۆر باشە لە بەرژەوەندی هاوڵاتیان. هاوڵاتیان باس لەوە دەکەن وامزانی ڕادیۆی حکوومەتی کاربەڕێکار لە کاتێکدایە بڕیارەکە لە بەشێک لە شەقامی 60 مەتری چوو بۆ بواری جێبەجێکردنەوە. 38 کاتژمێر لەسەر بڕیاری هەڵواسینیە و تابلۆیانە لە شەقامی 60 مەتری تێنەپەڕی لە ژێر فشاری جەماوەر پەشیمان بوونەوە لە بڕیارەکەی خۆیان، وەک دەڵێن ئەوانی ژوایان زانی ڕادیۆیە. ڕزگار کۆچەر، NRT هەولێر.